ئەمڕۆ فێری کۆمەڵێک شتی باش بووین، دەستان خۆش بێ، زۆر زۆر سوپاس بۆ بەشداری کردنتان. دەمەوێ قسەی کۆتاییتان لێ وەربگرم، چیتان هەیە بۆ ئەو منداڵانەی کە ئێستا گوێمان لێ دەگرن، بۆ ئەو بینەرانەی کە بینەرمان بوون، پێتان وایە شتێکی باشمان فێر کردبن یان نیشان دابن؟ هیوادارم ڕێز لە میوانەکان بگرن، بەخێرهاتنیان بکەن بە زەردەخانەوە، هیوادارشم تا کۆتایی بینەریان بەرنامە دەست خۆش، زۆر زۆر سوپاس بارین خان، هەر بژی. با دیلان خانیش قسە بکات. زۆر زۆر سوپاستان دەکەین، ڕێز و خۆشەویستیمان بۆ ئێوە هەیە و سوپاستان دەکەین کە بینەری کەناڵی دیمەن بوون. دەست خۆش دیلان خان، زۆر زۆر سوپاس. دیلین خان. زۆر سوپاستان دەکەین کە بینەری ئێمە بوون و ئینشاءاللە شت فێر دەبن لە شتی باش فێر بووبن لێمانەوە بێگومان. دەستان خۆش بێ. ڤانە خان، پەنجەرە، بزانین لێدوانی کۆتایی چیە، چیمان پێ دەڵێ ئەو منداڵانەی گوێیان لێتە ئێستا؟ زۆر زۆرم پێخۆشە کە بینەری دیمەن، کە فێر بووم ئەو شتانە کە ڕێز لە دایک و باوکم، میوانداری، سەلام، ئەو شتانە. سەلام، بەخێرهاتن. دەست خۆش، زۆر زۆر سوپاس بۆ بەشداری کردنت. دەستان خۆش، زۆر زۆر سوپاس بۆ بەشداری کردنتان. بینەرانی ئازیز، دەمانەوێت لە کۆتاییدا پێتان بڵێین کە زۆر گرنگە منداڵەکانمان بەو شێوازە پەروەردە بکەین کە ڕێز لە میوان بگرن، لەبەر ئەوەی ئەوان نمایشی پەروەردەی خۆتان دەکەن، هەر شتێک کە فێری منداڵەکانتانی دەکەن دڵنیابن لە پێش میوانەکان هەمان شت نیشان دەدەنەوە، بۆیە بە جوانترین شێواز پەروەردەیان بکەن و بۆ ئەوەی ئەوانیش لە داهاتوو سوودی لێوەربگرن.